چیا مات و کەسەربار بوو. چیا مات و کەسەربار بوو، تەمی خەمی لێ دیار بوو. لە دوورەوە وەک تارمایی ببووە خێوی تاریکایی. دەتگوت پڕی جانەوەرە. لێی بچیتە پێشێ خەتەرە. ڕەوەز وەکوو ڕەشەدێوان سامناکتری دەکرد شێوان. بنار بەو لێڕەوارەوە، دەربەند بەو چۆم و دارەوە. تیشکیش دەهات و ڕادەبرد، شێری لە ترسان کڕ دەکرد. لە دوورەوە کە دەتڕوانی هیچ نەتدەدیت جیلوەی جوانی. هەتا بوو بە پەنای مێران، بوو بە پەنا و لانی شێران. تا پێشمەرگەی گەییە داوێن، جا بە ئاوازی بلاوێن. ڕەنگێکی دیکەی هاتە بەر. پڕ بوو لە چیرۆکی سەنگەر. دەستی نیگارکێشی لاوان تەمی لادا لە بەر چاوان. بە باوەڕ و پێداگری هات پەیکەرەی خۆڕاگری لە ناخی ئەو گابەردانە هێنا دەرێ زۆر مەردانە. چیا سینگی هێنا پێشێ وەکو تابڵۆی نیگار کێشێ خۆی ڕادەنا و دەیگوت بە گوڕ وەرنە ئامێزم کیژ و کوڕ لە کوێ گوللە پارێز بێنێ گابەرد ورەی لێ دەستێنێ لە نێوچاوانی هەر بەردێ پێمە چیرۆکی نەبەردێ سنگی داوێن چەندی چڕە لە باسی پێشمەرگە پڕە کەمتیار و قەل و چەقەڵ ڕێوی گزی کەر و دەغەڵ هەر چرای چیا داگیرسێن هەر چرای چیا داگیرسێن زەندەقیان دەچێ دەترسێن شکۆی گەل و نەتەوەیەک هیوای گشت توێژ و نەوەیەک شکۆی گەل و نەتەوەیەک هیوای گشت توێژ و نەوەیەک هێمای گەشی خۆڕاگری خۆڕاگرتر لە ئاگری بێ منەت و بێ سکاڵا پشتیوانی گەل و ئاڵا چیا بۆ ناو بۆ سەروەری سینگی دەکا بە سەنگەری ئەو هیوای دواڕۆژی ڕوونە هەتاوی بێ ئاوابوونە میللەت چاوی هیوای لێیە لە پێشمەرگە زیاتر کێیە تاقە سەرمایەی ژیانی لەسەر دەستێتی گیانی بە گیان لە دوژمن ڕادەسێ منەت ناکا لەسەر کەسێ دەمرێ لە پێناو ئازادی سەر کز ناکا بۆ بێدادی لە کوێ هەبێ زۆری زۆردار ئەو هێزی خۆی دەخاتە کار لە کوێ خەڵک بکرێن برسی ژیان بکەوێتە مەترسی لە کوێ زوڵم خۆی ڕادەنێ ئەو دێ سەری خۆی دادەنێ تا نەمێنێ ئاسەواری زوڵم و زۆر و نالەباری تا ئەو ڕۆژەی ژیان هەیە گەل خاوەنی پێشمەرگەیە تا وا بە هەست بن کیژ و کوڕ بێنە مەیدان بە تین و گوڕ چەکی خەبات بکەنە شان گیان دابنێن بۆ نیشتیمان خەون و خەباتی بندەستان بۆ ڕزگارکردنی کوردستان بە هیچ هێز بە هێزی هیچ چەک و دەستێ لە تێکۆشان ڕاناوەستێ. زۆر سپاس ئەوە. پێشتر نووسرابوو، ئەوڕۆ لە هاتن بۆ ئێرەدا چەند دێڕێکی دیکەم هەروا ئیلهام بۆ هات، ئەگەر ئیجازە بێ ویشتان پێشکەش بکەم. چیت بۆ بڵێم هێمای وڵات، ڕۆڵەی بەوەجی دێموکڕات، هەرچەندی سەر دێنم و دەبەم، چی وشەی جوان کۆوە دەکەم، چی لە ناوت ڕادەمێنم، لە قامووسان وشە دێنم، بۆ وەسفێکی شیاوی تۆ بێ، شیاوی مێژوو و ناوی تۆ بێ، شیعرێکی پڕ بە باڵات بێ، بارتەقای مێژوو و ئاڵات بێ. چەندی شیعر خۆ دەنوێنن، لە ئاستی تۆ دادەمێنن. بۆیە قەڵەم شەرمەزارە. هەستم کوڵ و کۆڵەوارە هەستم کول و کۆڵەوارە هێشتا وەسفم کورت و دوورە بە گەورەییت لێم ببوورە خەجاڵەتیم بێ هۆ نییە شعرم لە ئاستی تۆ نییە هەر ئەوەندەم پێ کراوە ناوت بخەمە نێو هۆنراوە تاکو شیعرم بنەخشێنم لە ناو خەڵکی خۆ بنوێنم جا کێ دەخوازێ بمێنێ جا کێ دەخوازێ بمێنێ لە نێو سەران سەر هەڵێنێ مەزن بژی و قەدرگران بچێتە ڕیزی نەمران داهاتوو پێی ببێ ڕازی بۆ گەل ببێ بە شانازی سەردانوێنێ شاخ لەبەری خەڵک سوێن بخۆن بەسەری با لەملاو لەولا نەڕوانێ گیانی لەسەر دەستی دانێ بێ بێ با بێ بپۆشێ ئەم بەرگە لێرە ببێ بە پێشمەرگە.